جبو هر کاری که ویژه‌ای ناف نشان هر وساجی داناساندن و بالا مروی دیکشه جرگ گیان ناو اوی پرتوکیه که خانومه که سال 2000 ول دانمارک دیجیتن نویسایی او بخواه سلیمانی و باشور کردستانه خانم هبه فیصل اف پرتوکه نویسایی و نویسای جرگگیان دقیق ادبی و بابت کمالایتی ناو پرتوکه جرگگیانه و بحثا تکستن ویژه‌ای و مجارن جواکی دکتن هبه خانم نهال گلمه از خوازم ابو ما بحثا هناك جا اوی پرتوکه بکتن هبه خانم زور سپاسی جناب دکم ناوی کتابه که براستی زور بو من زور سرن چراکش بو جرگه کیه؟ جرگا همو او کسانه که گرنگی ئەدەن بە پەروەردە و بە مناڵ و بە مرۆڤ بە شێوەیەکی گشتی بەڵام جەرگەگیان بە پێنووسی ژنێک نووسراوە ئەو ژنەش ژنێکە وەکو هەموو ژنێکی تر و هەموو ژنێکیش منم بۆیە جەرگەگیان من حەز ناکەم کە لە چوارچێوەی بینینی خۆمە بیپێچمەوە حەزەکەم هەموو کەسێک بیکا بە مڵکی خۆی و بەو جەرگەگیانە قوبوڵیکا کە خۆی لە پاش خوێندنەوەی کتێبەکە ئەیکاتە مڵکی خۆی. هبه خانجارك ل نگارکشی که پرسی گفتم ام فیگرانه دروز دکی چند لوانه توی گفتی لانی کم نیوی چند لم ازمونانه هی جنابتن هی ام تکستانه لیره هن و چند یان ازمونن لگل کسانی دیگه ڕاستیەکەی من هەر لە کە هاتمە وڵاتی دانیمارک خولیای ئیشکردن بووم لەگەڵ مناڵ و پەروەردە و خێزان بە شێوەیەکی گشتی ساڵانێکی زۆر خوێندم و زانستێکی تەواوم لەبارەی دەرووناسی و پەروەردەوە دەستکەوتووە من هەمیشە حەزم ئەکرد ئەو زانستە بدەمەوە بە هاوڵاتیانم بە زمانی کوردی بۆی ئەوانیش سوودمەند بنلی هەر بۆیە لە سەرەتادا بە نووسینی کورتە چیرۆک دەستم پێ کرد لە پاشاندا هەستام لێکدانەوەی دەرونیم کرد بۆ ئەو کورتە چیرۆکانە بەنیسبەت ئەوەی کە ئایا ئەمە خۆم بمیان خەڵکی تر بێ من زۆر کەیسیەتە ژێر دەستم لە بڵین لە خلالی کار و پیشەکەمەوە ئەتوانم بڵێم کە من وەکووتم من وەکو هەموو ژنێکی تر هەموو ژنێکی ژۆکو من کوردنیان خەڵکی ملەتی جاوە تێکەڵەن بەس ئەوەی کۆمانەکاتەوە کێشەی مرۆڤایەتیە لە پەیوەندیەکانە هەموو بەڕاستی ئەگەر تۆ بیتە سەر مرۆڤایەتیەکە یعنی بەلایانی ئینسانیەتەوە بیگری هەموو یەکنەوە کێشەمان هەیە کێشەکان لە پەیوەندیەکانە هەموو تقریبەن وەکو یەکە باز دەکرێن لێرە ئەو بابەتە کۆمەڵاتیانە بابەتی پەیوەندیدارن بە ئەوەی کە خەڵک وڵاتەکەی بەجێ هێشتووە یان ڕوبەڕووبوونەوەیە لەگەڵ کولتورێکی نوێ لەگەڵ شارستانیەتێکی نوێ یان بەیەگەشتنی دوو شارستانیەتە یاخود بابەتی هەر مرۆڤێکی ئاساییە کە دەکرێتن لە قۆناغی ژیانیدا ڕوبەڕووی هەندێک چاڵنج ببێت من کە دەستم کرد بە نووسینی جەرگەگیان بابەتی بڵین جۆرا و جۆر بوو ڕاستە کە من وەکو کوردێک کە چوومە وڵاتی دانیمارک دووچاری زۆشتی قورس بوومەوە نووسینی جەرگەگیان نووسینی ژیانێکە پڕ لە فرمێسک تەنها لەبەر ئەوە ناکە مەسەلەن دووچاری تونند و تیژی بوو بێتمەوە بەڵکو خەمی دووری نەزانی وەکو ژنێک کە چواردەورەکەم ویستی بێتیان لە چوارچێوەیەکە بڵین حەشارم بن ئەمانە هەمووی لە جەرگەگیانە ئەدۆزێتەوە بۆیە من هیچ کات ناڵێم جەرگەگیان تەنها منم چکە ئەزانم کە چەنەها خاتوونی جوان و بە ئەمەک و پڕتوانامان هەیە کە خۆیان نەبیننەوە لەو جەرگەگیانە لێم بیستونەتەوە و باوەڕکە زۆر لە ڕەگەزی بەرامبەریشم بیستۆتەوە کە ئەو شتانیتیان نووسراوە هەنێک کەس لە باوک و کوڕ بینیویانەتەوە هبه خانم زۆر سپاسی جەنابەت دەکەم ئەم جلوبەرگانە لەگەڵ پوشینی جلوبەرگ و هەروەها ئەو ئەکسسواراتانەی لەگەڵن بۆ من زۆر سەرنجڕاکێش بووم بە تایبەتی بوو کەسێک کە لە دەرەوەی کوردستان بژیتن بەڕاستیش ئەوەش دەستخوشیە کە دەبێت لە جەنابەت بکرێتن کە لەگەڵ نووسین بەشێک لە کولتوری پوشینی کوردیش دەپارێزی من سپاسی جەنابەت
منیش زۆر زۆر سپاسی ئێوە ئەەکەم بۆ ئەم دەرفەتە و زۆر شانازیژەکەم کە کولتوری کوردی ئەوەندە دەوڵەمەنە منی هێشتا خۆم بە قەرزارباری زمان و جل و بەرگ و هەموو شتێکی ئەزانم من هەتا بتوانم بەجلی کوردیەوە بۆ هەموو بۆنەکانەچم و ئەگەر بۆم بکرێت لە سەرکاری شەر بەجلی کوردیەوە ئیش دەکەم زۆر سپاس سەرچاوەکانم. هبه فیصل بو که اف پرتوکیا نویسه براستی جدر و تکست نوی هر وسایل کو گلک بالا میجید کشیدن شواز پوشینا جلوبرگ نوی بویا کو به شواز که کردی رسم بویا